کوتای منجی ازاری امسال زیادتر لە 57 میلیون هاولاتی و هەڵبژاردنی سەرۆکی شارەوانەکانی تورکیا رولا سندوقەکانی دەنگدان دەکەن. سعدی گۆڤەن سەرۆکی دامەزراوەی باڵای هەڵبژاردنەکانی تورکیا لە گفتوگۆیەکیدا لەگەڵ ئاژانسی ئەنادۆڵی وڵاتەکەی ژمارەی دەنگدەرانی دەنگدانی شارەوانیەکانی بە 57 میلیۆن و 93 هەزار و 985 دەنگدەر خەملاندووە و ڕاگەیاند ئەو هاوڵاتیە سووریانەی کە ڕێگەزنامەی تورکیان وەرگرتووە مافی دەنگدانیان هەیە. سەرۆکی دامەزراوەی باڵای هەڵبژاردنەکانی تورکیا ئاماژەشی بەوە کرد دوای ئەوەی لە نێو لیستی دەنگدەراندا 6000 کەسیان تێبینی کرد کە تەمەنیان لە سەر و سەد ساڵیەوەیە. ئەو تۆمارانەی کە گومانیان لێی هەبووە لێکۆڵنەوەیان لێکراوە و 6000 مردوش لە تۆمارەکان سڕاونەتەوە و جەختی لەوەش کردەوە کە مەحاڵە کەسێک هاوڵاتی کۆماری تورکیا نەبێت و بتوانێت دەنگ بدات. سادی گۆڤەن جەختی لەوەش کردەوە ئامادەکاریە بەراییەکانی هەڵبژاردنە خۆجەییەکانی سیویکی ئازاریان بە ڕێژەیەکی زۆر تەواو کردووە و ئاشکرای کرد دامەزراوەی باڵای هەڵبژاردنەکان گرنگی نادابەوەی کاوانەی ڕێگەزنامەی تورکیان بەدەستهێناوە لەکوێوە هاتوون و وتی لەوانەیە و هاوڵاتیانە لە بولگاریا یان یۆنان و ڕووسیاوە هاتبن و مافی هاوڵاتی بوونیان پێدرابێت. بەڵامەوە کێشەی دامەزراوەی باڵای هەڵبژاردنەکانی تورکیانیە و تەنها سەیریەوە کە ناخۆ کەسێک هاوڵاتی کۆماری تورکیایە یان نا. گۆڤەن وتی شێگەر هاوڵاتیانی کۆماری تورکیا مەرجەکان بیانگرێتەوە کە تەمەنی 18 ساڵی تەواو کردبێت و سەرباز نەبێت وەک دەنگدەر لە لیستەکەدا تۆمار دەکرێت و ئەو سووریانەی هاوڵاتی کۆماری تورکیانین بە دڵنیاییەوە ناتوانن دەنگ بدەن. دەنگدانی هاوڵاتیانی سووری ناڕەزایەتی بەرفراوانی ئۆپۆزیسیۆنی لێکەوتۆتەوە و لە چەند ڕۆژی ڕابردوودا پەرلەمانی تورکیا بانگێشتی سولەیمان سۆیلۆی وەزیری ناوخۆیە وڵاتەی کرد و لێپرسینەوەی لەسەر ئەو بابەتە لەگەڵدا کرد. لە ئامیانەی وەڵامدانەوەی پرسیاری پەرلەمانتاران وەزیری ناوخۆیی تورکیا دانی بەوە دانا کە 53,099 هاوڵاتی سووری ڕێگەزنامەی تورکیان وەرگرتووە و بە پێی یاسا کارپێکراوەکانیش ئەو هاوڵاتە سووریانە لە هەڵبژاردنی سیویکی ئازاری ئەم ساڵی شارەوانیەکان مافی دەنگدانیان دەبێت. کێبەرکێیەکی توند لە نێوان پارتە بەشداربووەکانی هەڵبژاردنی شارەوانیەکاندا هەیە و هەدەپە لە ڕۆژی حەوتی ئەم مانگا بە ئامانجی شکستهێنان بە قەیوومەکان و بەدەستهێنانی 120 سەرۆک شارەوانی هاوپەیمانەتی لەگەڵ 7 حیزبی کوردی ڕاگەیاند. قەیوم بەو کەسانە وترێت کە حکومەتی تورکیا لە دەرەوەی هەڵبژاردن بۆ سەرۆکی شارەوانیەکان دایان دەنێن ئامەش دوای ئەوەی سەرۆک هەڵبژێردراوەکان بە پشتگیری پەکەکە تۆمەتبارەکات. تورکیا لە 14 آبی 2016 یاسای قەیوومی لە پەرلەمانی تورکیا پەسەند کرد. بە پێی یاساکە و سەرۆک شارەوانیانەی پشتگیریان لە پەکەکە کردووە. وەزارەتی ناوخۆ توانێت لە کاردووریان بخاتەوە و لە شوێنەکەیان کەسێکی دەستنیشانکراوی دەوڵەت دابنێ. لە کۆی 104 سەرۆک شارەوانی ناوچەکانی باکووری کوردستان بە پاساوی جۆراوجۆر کە دیارترینیان لە ئەنگریکردنی پەکەکەیە 94 سەرۆک شارەوانی لە هەدەپە سەنراوەتەوە و سەرۆکەکانیان یان زیندانی کراون یان لە کارەکانیان دوورخراونەتەوە. بە پێی پرۆگرامی دامەزراوەی هەڵبژاردنەکانی تورکیا 19 شوبات دوامۆڵەتی پارتە سیاسیەکانە تەناوی کاندیدەکانیان پێشکەشی دامەزراوەی باڵای هەڵبژاردنەکان بکەن. لە 3000ش لیستی کۆتایی ناوی کاندیدەکان بڵاو دەکرێتەوە و لە سیوێکی هەمان مانگیشدا هەڵبژاردنی سەرتاسەری شارەوانیەکان بەڕێواچێت.